بەیانی کلاسیکۆتان باش بە تامی سعودیە. ڕێگە چارەکانی گۆڵکردن بۆ بەرشەلۆنە چین. ئەنچیلۆتی ئاگاداریە یاریزانەکانی وتی ئێمە پاڵێوراو نین. لە جامی سوپەری ئیتاڵیاشدا یۆڤانتۆس ئەبێتە میوانی ئینتەر و سێ یاریزانی سەرەکی یاری ناکە. بەیانیتان باش دووبارە. هەرچەندە ئەنچیلۆتی بڵێ بەڵام ئەوە واقعە کە ریال مەدرید لە ئێستاە لە بەرشەلۆنە بەهێزترە و پاڵێوراوترە. ریال مەدرید لە ڕووی جەستەییەوە زۆر لە بەرشەلۆنە بەهێزترە. ریال مەدرید هێرشبەرەکانی باشترن لەوانەی بەرشەلۆنە هێڵی ناوەڕاستی باشترە. ریال مەدرید بەرگریەکی باشتری لە بەرشەلۆنە هەیە. یعنی ئەم یاریزانە ریال مەدرید چەند ساڵێکە بە خیبرەیەکی باشیان هەیە و پێکەوە یاریەکەن بەڵام یاریزانەکانی بەرشەلۆنە تازە ئەم تیپە تازە دروستە بێتەوە لەبەرەوە واقعێکە کە مەجالیتان نیە. با ئێمە وەکو هاندەرێکی بەرشەلۆنە بیرکەینەوە بزانین ئەم شەو ڕێگە چارەکانی گۆڵکردن بۆ بەرشەلۆنە چییە؟ تەواو خۆ ناکرێ بڵێن تەواویتە ریال مەدرید بە قوترە و بەرشەلۆنە هیچ هیوایەکی نییە. نا، لە کلاسیکۆکانە دایمەن هەموو هیوایەکەیە، دایمەن هەموو ئەگەرێک هەیە. کلاسیکۆمان زۆر بینیوە پێشتر باسی بەهێزی لایەکراوە، بەڵام ئەنجامەکەی پێچەوانە بۆ تۆپی پێ بەگشتی هەروایە. ئەگەر سی بەرشەلۆنە بکەیت لە پێشەوە ئەکرێ یاریزانەکان کە زۆربەی زۆری یاریزانەکان ئامادەن، فێران تۆرێس ناونووس کراوە، ئەکرێ سوود لە خێرایی فێران تۆرێس و فاتی و عوسمان دیمبلی. فاتی ئەگەر یاری بکە یا عوسمان دیمبلی ئەگەری زواتر یاری بکە، ئەکرێ سوود لە خێرایی ئەم دوانە وەربگیرێ. ئەکرێ بە یاریکردنی دیۆنگ و گاوی و ئەم یاریزانە لاوانە هێزێکی زیاتر بدرێ بە ناوەڕاست، لەوانەیە بەرشەلۆنە بە سێ پێنج دوو یاری بکات. لەبەرەوەی کە ڕێگری لەو کات دانی ئەلڤێس بەردەوام چاودێری ڤینیسیۆس بکات یان نا، یعنی نازانم ئەوە شێوازی یاریکردنەکە لەوانەیە دەستکاری نەکە هەستێ چوار بەرگری بێ، بەڵام بەگشتی سوود وەرگرتن لە خێرایی ئەو دوانەی پێشەوە ئەکرێیەکێ بێت لە ڕێگە چارەکانی گۆڵکردن. ئەجینا ئەگە بچیتە بەرەکەی ئەو بەرەوە، ڕێگەچاری گۆڵکردن لە ڕیال مەدریدا زۆر زیاترە. پێشەوەی باسی ڕیال مەدریدەکە بکەین، یەک خاڵی تریش هەیە لە کلاسیکۆی پێشووشە هەستمان بێکرد. جاری وایە ڕیال مەدرید هەر خۆی ئەنچیلۆتی گۆڵێکی هەیە، گۆڵێکیان هەیە بۆ کۆتایی هێنان بە یاریەکە. بەرگریەکی نزمەکە، یعنی زیاد لە پێویست بەرگریەکە لە کلاسیکۆی ڕابردووە بینیمان دە دەقەی ئاخیر ئاخیر دەقە گۆڵێکیشی کرد. بەڵام یعنی ئەکری لە کاتێکا کە ڕیال مەدرید ئەگەڕێتەوە بۆ بەرگری نزم، ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە بچێتە دواوە، سوود لە توانای یاریزانە لاوەکان، سوود لە هێڵی هێرشبردن ببینرێ، لێسەندنێک پاخ یەک و دوو، یعنی یەکێک لەو جۆرە گۆڵانە پێشبینی کراوە. هەم خێرایی هێرشبەرەکان وەکووتم، هەمیش لەو کاتەی ڕیال مەدرید هێڵی بەرگری زۆر نزمە، ئەکرێ سوود لە یاریزانەکانی. چوومە یاریزانەکانی بەرشەلۆنە پاسات و ئەو هینە وردانەیان هەیە، جێگۆڕکێیان هەیە، ئەتوانن ئەوە بکەن، لەوانەیە بتوانن سوود لەوە ببینن بۆی کە هێڵی بەرگری ڕیال مەدرید ببڕن یان ناوەڕاست ببڕن. ئەگەر بچیتە سەر سیر ڕیال مەدرید کەی وەکو هاندەرێکی ڕیال مەدرید بیر بکەیتەوانێ، ڕێگە چارەکانی گۆڵکردن بۆ ڕیال مەدرید زۆر زۆرە. پاسات لە دواوە کە پاساتێکی زۆرەکە لە پڕێگا تۆپەکە گۆڕێ بۆ پێشەوە، سەرگی ڤینیسیۆس مەساحەیەکی باش باشی لەبەردەستایە. کاتێک تۆ بەرگری نزمی لەگەڵ ئاکەی ئەو بە ئیسراحەتی خۆی پاساتەکە پاساتەکە لای چەپ لە پڕێگا تۆپەکە گۆڕێ بۆ لای ڕاست هەڵیاتەوە ناوە. زۆر جارسەی دەکەیت لە هیچەوە تۆپەکە بە ڤینیسیۆسە لە بینی سێ چواری یاریزانەوە تۆپەکە دەرەکات و بەمراوەغە و یعنی گۆڵ تۆمارەکە. خاڵێکی تری بەهێزی ڕیال مەدرید بۆ ئەم شەو لە کلاسیکۆیە تۆپە وەستاوەکانە. چکم بەرچەوەنە لە تۆپی وەستاوە زۆر خراپە. لە بەرامبەردا ڕیال مەدرید سوور لە کاسیمیرۆ و لە هێڵی بەرگری و لەوانە و لە میلیتاوە بینێ لە تۆپە بەرزەکانە ئەکرێ زەرەر لە بەرشەلۆنەبا. لەبەرەوە ڕاستە خاڵی بەهێزی ڕیال مەدرید زیاترە، ڕاستە ڕێگە چارەکانی گۆڵکردن لە ڕیال مەدرید زۆر زۆرە، بەڵام بەرشەلۆنەش ڕێگە چاری هەیە. ئەوەی خاڵی لاوازی بەرشەلۆنەیە لە ماوەی ڕابردووە ئەوەیە کەیانەکان چۆنەڵی تۆپی ئێنێ کێشانی ئەگەر بەرشەلۆنە تۆپی لابێ پاساتێکی زۆرەکەن، بەڵام ناتوانن گۆڵ تۆمارکەن، ناتوانن زیان بە بەرامبەرەکان بگێنن. لەبەرەوەی هێڵی هێرشبردنێکی باشیان نییە. لەبەرەوە بە دووری مەبینە ئەگەر ئەم شەویش ڕیال مەدرید ئەنچیلۆتی گۆڵیان تۆمار کرد بێنە دواوە، پەلەیان نەبێ. هەرچەندە لەوانەیە فێران تۆرێس شتی تر بێ، یعنی ماوەیەکی زۆر زۆر یاری نەکردو و کۆرۆنا و لە مانسیتی پێکانی هەبوو،
بەڵام ئیتر نازانم چەند ئامادەیە بەڵام بەدڵنیاییەوە ماوەیەک لە سەرەتاوە یان ماوەیەک یاریەکات لەوانەیە گۆڕانکاری لە بەرشلۆنە دروست بکات بەڵام ئەنچیلۆتی و ریال مەدرید لەگەڵ بەرشلۆنە و لەگەڵ زۆرێ لایەنەکانی تری ئیسپانیای ئەم ساڵ کاتێک پەلەیان نییە تۆپیان هێنێ زۆر کێشەیان نییە کە تۆپیان لانەبێ هەستەکەی بەبێ تۆپیش کۆنترۆڵی یاریەکە هاکەن لەبەرەوە ئەمشەو پێشبینی یەکەم تۆپی باش بە بەرشلۆنە بێ لە حاڵتێکا کە ریال مەدرید گۆڵێکیش بکە ئیتر زیاتریش بێتە دواوە وا کاکە بتوانێت کە تۆپ بە بەرشلۆنە بۆ ریال مەدرید تۆپەکەی کە لێ وەرگرتەوە خێرابی کا بە هێرشی مۆرتەدە و باردۆخی یاریەکە بەو شێوەیە بڕوە واتە لە کۆتاییە ڕاستە ریال مەدرید پاڵێوراترە ڕاستە ریال مەدرید بەهێزترە بەڵام لە کلاسیکۆیە هەموو ئەگەرێک هەیە لە کلاسیکۆیە چاوەڕێ هەموو شتێکە کرێ ئەم دویانە گەورەیە یەکەم کە کلاسیکۆیە بۆ چاوی ئەمەش گرنگە چاوی لە دوای ئەوەی کە کومان کلاسیکۆی دۆران پاش ماوەیەک دوور خرایەوە یعنی یاریەکە چۆنێک سەیریەکەی گرنگە براوەیان ئەچێتە یاری کۆتایی جامی سوپەر ئەمەش گرنگە لە سعودیە و ئیتر هەموو ئەگەرەکان بەوەیەکە ئەمشەو کلاسیکۆیەک و یاریەکی خۆش ببینین لە ئیتاڵیاش جامی سوپەر یەک یاریە چواریانە نییە ئینتەری براوی خولی ئیتاڵی بەرامبەر بە یۆڤانتۆسی براوی جامی ئیتاڵیا یاریەکە یاریەکە لە سانسیرۆیە دوای ئەوە دێکە یۆڤانتۆس تووشی کێشەیەکی زۆر زۆر بوو بەهۆی پێکانەوە دیلیختکارتی سووری وەرگرت کوادرادۆ یاری ناکە لە هەمووی گرنگتر کێزا تووشی پێکان بوو نەشتەرگەری لە ئەژنۆی داکرد و شەش مانگ دوورەکەوێتەوە کێزا زەرەرێکی زۆر زۆر بە یۆڤانتۆسە گەیەنێ کێزا زەرەرێکی زۆر بە ئیتاڵیا گەیەنێ کە لە مانگی سێیە پاڵاوتنی جامی جیهانی هەیە ئەمانە هەر هەمووی واکاکە ئەمشۆ یۆڤانتۆس زۆر زۆر زەرەر کا لە یاری نەکردنی ئەم یاری زانانە ماوەیەکە تیپەکەی ئەلیگری ئاستیان بەرز و نزمی زۆرتیایە یاریکی گەورەیان لەگەڵ ڕۆمایە کرد لە بیست خولێکی کۆتایی بەڵام بەگشتی باش نەبوون ئەمانە هەمووی واکات کە ئەمشەو بزانین چی ڕۆدا ئینتەر باشترین کاتیایەتی لە خولی ئیتاڵی ئینتەر یاریەکی زۆر جوانەکەن تیپەکە ئاستی زۆر بەرز بۆتەوە سیمیۆن ئینزاگی ئێوێ یەکەمین نازناو لەگەڵ یانە تازەکەیان بباتەوە کە جامی سوپەرە ڕاستە هەر جامە و لە هەندێ وڵات نیشانەی زۆری لەسرە بەڵام ئیتر نازناوێکی گرنگە و ڕاهێنەرەکە ئێوێ بەدەستی بێنێ و بەرامبەر بە یۆڤانتۆس ئەم دویانێ دوژمنایەتیکی کۆنیان هەیە لە ئێستا یۆڤانتۆس حاڵی لە خولی ئیتاڵیا زۆر باش نییە چەند یاریە کە ڕاستە سەرکەوتن بەدەستە هێنێ بەڵام هێشتا لە ڕووی ئاستەوە باش نین هێشتا تیپەکە نوقسانی زۆر هێشتا کێشەی گۆڵ تۆمارکردنیان هەیە هێشتا گۆڵی زۆریشان لێکرێ بەڵام ئیتر کلینی لە کۆرۆنا گەڕاوەتەوە و بابزانی ئەمشەو چۆن یۆڤانتۆس ڕوبەڕووی ئینتەر بێتەوە ئینتەر بینیمان لە دوایین یاری لە لازیۆی بردەوە هاکان یاری نەکرێ بەڵام ئەم یاریە گەڕێتەوە سەرەکی تۆزێک بەبێ هاکان دروستکردنی هەلی گۆڵ تۆزێک کێشەی هەبوو بەڵام لەگەڵ گەڕانەوەی هاکان ئەکرێ ئەوەش چارەسەر بێ لەو باوەڕیان ئەوی ژیاریکی خۆشە ئەو کاژمێر یانزەیە عین سەعات دەتۆ توانی سەی جێمی یەکەمی کلاسیکۆ بکەی سەع یانزە سەی دێربی ئیتاڵیاکەی یان سەی کلاسیکۆکەی ئەوەشیان ئازادی و هەروها تۆتنهامیش لە یاری پێش کۆتایی جامی کارەباوکە بەرامبەر بە چێلسی یاریەکە دناو چێلسیا دوو بە هیچ دۆڕا ئەمشۆ بابزانین ئەویش چیەکات ئەمشۆ بینەرمان بن بە لایڤ دوای یاریەکەی مەخزمەتان